لە دوای مانگی ڕەمەزانی پیرۆز چ شتێک زەرورە و پێویستە لەسەر ئێمەی موسوڵمان بۆ ئەوەی جێگیر و ثابت بین، پابەند بین لەسەر تاعەت و عیبادەت بەردەوام بین؟ بێگومان کۆمەڵێ هۆکار هەن و کۆمەڵێک ئەسباب هەن ئەگەر بێت و ئێمە بگرینە بەر ئەو کاتە بەردەوامە بین، موستەقیمە بین و جێگیر ئەبین و ثابت ئەبین و دامەزراوە بین لەسەر تاعەت و عیبادەت. خوای پەروەردگار لە قورئانە پیرۆزەکەیدا دەفەرمێ ومن الناس من يعبد الله على حرف فإن أصابه خير اطمأن به وإن أصابته فتنة انقلب على وجهه خسر الدنيا والآخرة ذلك هو الخسران المبين. پەروەردگارمان دەفەرمێ خەڵکانێک هەن یعبدون الله بەڵام على حرف، خەڵکێک هەیە لە مانگی ڕەمەزان تاعەت و عیبادەتی کرد بەڵام بۆ مەبەستێک، بۆ مەرامێک، لەسەر رێوالە، لەسەر قەراغە. إن أصابه خير اطمأن به، کاتێ لەش ساغە بێ، کاتێ تەندروستە بێ، کاتێک ڕزقی واسعە بێت دڵخۆشە، اطمأن به، دەڵێ ئەوە بە هۆکاری ئەوەی کە من لە مانگی ڕەمەزانی پیرۆز لە مزگەوت بووم، لە تاعەت و خواپەرستی بووم، بۆیە خوای تەعالا ئەوەی پێم دا. بەڵام وإن أصابته فتنة، بەڵام کاتێ فیتنەیەکی توش بێت، کاتێک توشی بەڵا ئەبێت، کاتێک نەخۆش ئەکەوێت، کاتێک لە تیجارەتەکەی زەرەرەکا، انقلب علی وجهه، یەکسەر هەڵەگەڕێتەوە ئەڵێ بۆیە لەو تیجارەتە خەسارەتمەند بووم، چونکە لە مانگی ڕەمەزان لە تاعەتا بووم، خەریکی قورئان خوێندن بووم، خەریکی ئەوە بووم بە ڕۆژووە بووم، خەریکی نوێژ و تاعەت و شەو نوێژ بووم. انقلب علی وجهه، کەواتە خەڵکێک هەیە بەردەوام و مستەقیم لەسەر صراط المستقیم بەردەوامە بێت، جێگیر و ثابتە، بەڵام خەڵکانێک هەن ئەکەون و و ناگەن بە هەدەف و ڕەزامەندی خوای پەروەردگار، سێرەکەی لێی دانشن و پاڵەدەنەوە. و پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمێ ئەفەرمێ ان قلوب بنی آدم بین اصبعین من اصابع الرحمن یقلبه کیف شاء، واتە دڵەکانی بەندەکان لە نێوان دوو پەنجەی خوان، هەر کاتێک بیەوێ قڵپی ئەکاتەوە، ئەیسوڕێنێتەوە. بۆیە دایم ئەو دوعایە بکەین یا مقلب القلوب ثبت قلوبنا علی دینک. و ئێمە هەژارین بۆ لای خوای پەروەردگار، یا ایها الناس انتم الفقراء الی اللە واللە هو الغنی الحمید. ئێمە هەر هەژار نین بۆ لای خوای تەعالا بەس بۆ نان، بەس بۆ ئاو، بۆ هەوا، بۆ ڕزق و ڕۆزی، بۆ لەشساغی، بەڵکو لە هەمووی موهیمتر و گرنگتر ثابت بوون و دامەزراو بوون لەسەر حەق و بەردەوام بوون لەسەر تاعەت و چاکەکاری، ئەوە زۆر گرنگە.